علی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی ڕای دەگەیەنێت 25 ساڵە دەسەڵاتی کوردی نەیتوانیوە حکومڕانیەکی تەندروست بکات و دامەزراوەکانی بە نیشتیمانی بکات. دەشڵێت دوای چەندین ساڵ بانگەشەی دروشمی مافی مرۆڤ و دیموکراسی و ئازادی کە چی وڵاتیان پڕ کرد لە گەندەڵی و وێرانەیەکیان جێهێشت و پەرلەمانیان پەک خست و نەوتیان بە تاڵان برد. علی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان لە ئاسەردانێکیدا بۆ پارێزگای هەڵەبجا لە مەڵبەندی پێنج یەکگرتووی ئیسلامی کوردستان لە کاتی بەڕێوەچوونی کۆڕێکدا ڕایگەیاند ماوەی 25 ساڵە حزبە دەسەڵاتدارەکانی کوردستان و حکومەتی کوردی نایانتوانیوە حکومڕانیەکی تەندروست بکەن و دامەزراوەکان بە نیشتیمانی بکەن و دوای چەندین ساڵ بانگەشەی دروشمی مافی مرۆڤ و دیموکراسی و ئازادی کە چی وڵاتیان پڕ کرد لە گەندەڵی و وێرانەیەکیان جێهێشت و پەرلەمانیان پەک خست و نەوتەکەیان بە تاڵان برد. ئەمیری کۆمەڵی ئیسلامی داواش لە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان دەکات دەست هەڵبگرن لەو وێرانکاریەی تا ئێستا کردوویانە و ئیرادە بنوێنن بۆ چاکسازی. دەڵێ کاتێک بارودۆخەکە چاک دەبێت کە دەست هەڵبگرن لەوەی چی دی حزب و خزم و بنەماڵە نەکەن بە ملیاردێر بەسەر میلەتەوە کە 25 ساڵە حکمی ئەو وڵاتە دەکەن نەیتوانی چوار مؤسسەی محترم بنیاد بنێ و احترامی مؤسساتەکەش بگرێت. ئەو پەرلەمانەکە دەبینی چی داهاتووە، حکومەتەکە دەزانی چی داهاتووە، نەوت دەزانین چۆنە، بودجە و دارایی وڵات دەزانین چۆنە. کاتێک کە خەڵک دەبینین ئاوە، ئێمەش بەرپرسیاری بەرامبەر بۆ خەڵک و وڵاتە و بەتایبەتیش بەداخەوە تەبەقە سیاسیەکەی ئەم هەرێمی کوردستانی ئێمە، هیچ کەسم نەبینەوەکە و تەبەقە سیاسی و وڵاتی ئێمە بەرامبەر بە ئاینی خۆی، بەرامبەر بە کلتور و دین و عەقیدە و ڕابردوو میلەتەکەی خۆی دووری بگرێت. کاتێک ئەوانش وا دەبینین کە ئیدعای مافی مرۆڤ و دیموکراسی و ئازادی چی چیان دەکردەوە تا وڵاتەکەیان پڕ کردووە لە گەندەڵی و پڕ وێرانیان کردووە. کاتێک شا دەبێت ئەوانە بەڕاستی دەست هەڵبگرن لەوەی کە هەیە، ئیرادەیەکیان هەبێ و دەستیش هەڵبگرن لەوەی کە تا ئێستا کردوویانە، چی دیکە حیزب و خزم نەکەنە ملیاردێر لەسەر حیسابی برسیکردن و ڕەشوەکردنی خەڵک. ئەگەر ئەو ئیرادە حەقیقی هەبێ، ئەگەر نا ڕۆژێکی ڕەش پێم وایە چاوەڕێی ئێمە دەکات.